بەخێربێنەوە بۆ KBO Recaps. لە ڤیدیۆی ئەمجارەدا بەشی دووەمی زنجیرەی The Queen's Gambit تان پێشکەش دەکەین. گەر بینەری بەشی یەکەمی نەبوویت لە description ی ئەم ڤیدیۆیەدا بەشی یەکەممان بۆ داناویت. با دەست پێ بکەین. لە سەرەتای ئەڵقەی چوارەمدا دەبینین کە بێث بەردەوامە لە فێربوونی زمانی ڕووسی. شەوەکەی لەگەڵ هاوڕێیانی پۆلەکەی ئاهەنگ دەگێڕێت و نایەتەوە ماڵەوە. دواتر بە دایکی دەڵێت کە لەگەڵ کوڕێک خەوتووە. بێث لە قوتابخانە دەردەچێت و دایکی شانازی پێوە دەکات و ئاهەنگ دەگێڕن بە بۆنەی دەرچوونیەوە. پاشان بێث و دایکی دەڕۆن بۆ مەکسیک بۆ ئەوەی بەشداری پاڵاوانێتیەکی نێودەوڵەتی بکەن. دایکی بە بێث دەڵێت کە پەیوەندی لەگەڵ پیاوێکی مەکسیکی هەیە بە ناوی مانوێڵ و ئەو چاوەڕێیان دەکات لە فڕۆکەخانە. وا دەردەکەوێت کە دایکی زۆر لەگەڵ ئەو پیاوە دڵخۆش بێت. ڕۆژێک پێش یارییەکە بێث و دایکی دەگەنە شوێنی مانەوەیان. دایکی پێشنیار بۆ بێث دەکات بچێتە دەرەوە و جەوێک بگۆڕێت، چونکە شەتڕەنج هەموو شتێک نییە و پێویستی بە پشووە. بێث ڕازی دەبێت و دەڕوات بۆ باخچەی ئاژەڵان. لەوێ چاوی بە بۆرگۆف دەکەوێت کە لەگەڵ خێزانەکەی هاتوون بۆ باخچەکە. یارییەکان دەست پێدەکات و بێث و بۆرگۆف دەست دەکەن بە ڕاماڵینی یاریزانەکان. بێث نیشانەی ترسی پێوە دیارە بەرامبەر بۆرگۆف. لەو کاتەشدا دایکی بەردەوامە لە کات بەسەربردن لەگەڵ مانوێڵ. بێث بەرامبەر منداڵێکی ڕووسی دەکەوێت. یارییەکە زۆر بەهێز دەبێت و هەردووکیان ماندوو دەبن، بۆیە یارییەکە دوا دەخرێت بۆ ڕۆژی دواتر. بۆ ڕۆژی دواتر یارییەکە بەردەوام دەبێت و ئەمجارە منداڵەکە سەری لە ڕەفتارەکانی بێث دەسوڕمێ. کاتێک هەر جوڵەیەک کە دەیکات لە شوێنەکەی خۆی هەڵدەستێت و پیاسە دەکات، ئەوە منداڵەکە زۆر بێزار دەکات و بەو جۆرە بێث یارییەکەی لێ دەباتەوە. هەروەها پێی دەڵێت تۆ باشترین یاریزانیت کە یاریم بەرامبەر کردبێت. پاشان بێث دەبینێت کە بەرامبەر بۆرگۆف یاری دەکات لە یاری کۆتاییدا، هەروەها لەو کاتەی دەچێت بۆ بینینی دایکی سەیر دەکات کە دایکی پیانۆ دەژەنێت لە هوتێلەکە، هەموو ئەوانەی لەوێن چەپڵەی بۆ لێدەدەن و ستایشی دەکەن. دایکی بە بێث دەڵێ کە مانوێڵ ڕۆشتووە بۆ وڵاتێکی تر بۆ ئیش و کار و ئەویش بەوە زۆر بێزارە. بێثیش دڵنەوایی دەداتەوە. لەو کاتەی بێث دەچێتە ناو بەرزکەرەوەیەک، بۆرگۆفیش دێتە ناوە و بە زمانی ڕووسی باسی بێث دەکەن کە هەڕەشەیە بۆ سەریان. ئەوان وا دەزانن کە بێث ڕووسی نازانێت، بەڵام بێث هەموو قسەکانی گوێ لێ دەبێت و لێی تێدەگات. لە ڕۆژی دواتردا یارییەکە دەست پێدەکات و بێث چاوەڕێی دایکیەتی، بەڵام دایکی لە ژووری خەوتنەکەیەتی. یارییەکە لە بەرژەوەندی بێث نابێت و زۆر بە خراپی دەدۆڕێت و پاشەکشە دەکات. لەو کاتەی دەگەڕێتەوە ژوورەکەی بۆ دایکی باس دەکات کە یارییەکە چۆن بووە، بەڵام دایکی هیچ جوڵەیەک ناکات تا بۆی دەردەکەوێت بەهۆی نەخۆشییەوە مردووە، هەروەها داوای دەرمانی هێورکەرەوە لە دکتۆرەکە دەکات، پاشان تەلەفۆن بۆ باوکی دەکات و پێی دەڵێت کە دایکی مردووە، بەڵام ئەو هیچ بۆی گرنگ نییە و بە بێث دەڵێت خۆی چارەی گەڕانەوەی تەرمەکەی بکات. بێث و دایکە مردووەکەی بە تەنها دەگەڕێنەوە شارەکەی خۆیان. لە ئەڵقەی پێنجەمدا دیمەنێکی ڕابردوو دەبینین کە دایکی بە بێث دەڵێت لە تەنهایی نەترسێت. بێث دەگەڕێتەوە ماڵەوە بە تەنیا و هەموو شتەکانی ماڵەکە خاتوو وێثڵی بیر دەخاتەوە. لە نیوەی شەودا هاری تەلەفۆنی بۆ دەکات و دەیهەوێت یارمەتی بدات. بێث بانگێشتی دەکات بۆ ماڵەکەی. هاریش چەند کتێبێکی بۆ دێنێت تاکو سوودیان لێ ببینێت، بەڵام بێث هەموو ئەو کتێبانەی پێشتر خوێندۆتەوە. پاشان هاری و بێث چەند شیکارییەک بۆ یارییەکەی بێث بەرامبەر بێنی دەکەن. هاری بە بێث دەڵێت کاتێک توڕە دەبیت ستراتیژەکانت زۆر خراپ دەبن. پاشان باس لەوە دەکەن کە هەردووکیان گۆڕاون و بێث دەڵێت تۆ تەنیا ددانەکانت گۆڕاوە. بۆ بەیانی دواتر هاری دێتەوە لای بێث و پێی دەڵێت پێویستە زۆر باشتر بیت بۆ ئەوەی لە بۆرگۆف بەریتەوە. هاری بەردەوام دەبێت لە مەشقی شەتڕەنج لەگەڵ بێث و بێزارە لەوەی بەردەوام دەدۆڕێت. هەروەها باسی ئەوە دەکات کە بەنیازە بچێتە خانووێکی نوێ. بێثیش پێشنیاری ئەوەی بۆ دەکات لە ماڵەکەی ئەو بمێنێتەوە. هاری بەوە زۆر دڵخۆش دەبێت. هەروەها هاری باسی تامس دەکات و پرسیار لە بێث دەکات ئایا هیچ پەیوەندییەک لە نێوانیاندا هەیە؟ بێثیش دەڵێت نەخێر. هاری دەڵێت کەوا ددانەکانی تەنیا بۆ ئەوە چاککردووە کە سەرنجی بێث ڕابکێشێت. لەو کاتەی هاری خەریکە خۆشەویستی خۆی بۆ بێث دەرببڕێت، بێث بابەتەکە دەگۆڕێت. هاری و بێث بەردەوام دەبن لە یاریکردن و بەردەوام بێث دەیباتەوە. هاری دەڵێت کە ئەو چیتر حەزی بە شەتڕەنج نییە. بۆ ڕۆژی دواتر هاری چاوەڕێی بێث دەکات بۆ ئەوەی ماڵئاوای لێ بکات. پێی دەڵێت کە ئەو سوودی نییە بۆی و پێویستی بە کەسێکی باشترە بۆ ئەوەی یاری لەگەڵ بکات. بێث بەشداری پاڵەوانێتییەکی تر دەکات لە ساڵی 1967 لە ئۆهایۆ. بێنیش لەو پاڵەوانێتییە بەشدارە. پاڵەوانێتیەکە دەست پێدەکات و بێث و بێنی یاریەکانیان یەک لە دوای یەک دەبەنەوە تا دەگەنە یاری کۆتایی، لەوێ بەرامبەر یەکتر یاری دەکەن. لە دەرەوەی بینایەک بێث بێنی دەبینێت لەگەڵ خوێندکارێکی باسی شەتڕەنج دەکەن، بێنی قسە لەگەڵ بێث دەکات و وەسفی بردنەوەکانی دەکات، بێث پرسیاری لێدەکات کەوا بۆچی چەقۆی پێیە، بێنیش پێی دەڵێت ئەوە پارێزگاری کردنە لە خۆی. بێنی داوا لە بێث دەکات شەو بێت بۆ کافتریاکە تا چەند یاریەک بکەن و کاتێکی خۆش بەسەر ببەن. بێث لەو کاتەی سەرقاڵی شەتڕەنج کردنە لەپڕ بیرۆکەی دەگۆڕێت و دەڕوات بۆ کافتریاکە. بێنی و هاوڕێکانی پێشوازی لە بێث دەکەن و بێنی پێشنیاری بۆ دەکات کە یاری خێرا بکەن. بێثیش بەوە ڕازی دەبێت کە یاریەکە لەسەر پارە بێت و تەنیا یەک یاریش بێت، بەڵام یاریەکان بەردەوام دەبن. هەموو جارەکان بێث دەدۆڕێت و پارە دەداتە بێنی. لە کۆتاییدا بە شەکەتی دەگەڕێتەوە ژوورەکەی. بۆ ڕۆژی دواتر پێش یاریەکەی نێوانیان، بێث و بێنی دادەنیشن. بێث بە بێنی دەڵێت ئایا دەتویست دەروونم تێک بدەیت؟ بێنی ڕەتی دەکاتەوە و پێی دەڵێت هەمیشە تەنیا لە یاری خێرا باش بووە. پاشان یاریەکە دەست پێ دەکات و بێث بە 30 جوڵە دەتوانێت لە بێنی بەرێتەوە. دوای ئەوە لە بازاڕەکە بێنی و بێث دادەنیشن و باسی یاریەکە دەکەن. بێنی زۆر بێزار دیارە بەو دۆڕانەی و بە بێث دەڵێت چی دەکات دەربارەی پاڵەوانێتی نێودەوڵەتی ڕووسیا، چونکە ڕاستەوخۆ براوەی ئەو پاڵەوانێتیە بانگێشت دەکرێت بۆ ئەوێ. بێث هیچ دەربارەی ئەوە نازانێت، بۆیە بێنی پێشنیاری بۆ دەکات بێت بۆ لای لە نیویۆرک بۆ ئەوەی پێکەوە مەشق بکەن و خۆیان ئامادە بکەن بۆ پاڵەوانێتیەکان، بێثیش بە پێشنیارەکەی بێنی ڕازی دەبێت. لە سەرەتای ئەڵقەی شەشەمدا دووبارە دیمەنێکی ڕابردووی دایکی بێث دەبینین کە ئامۆژگاری بێث دەکات هەرگیز خۆی لەبیر نەکات. بێث و بێنی لە کاتی چوون بۆ نیویۆرک لەناو ئۆتۆمبێلدا شەترەنج دەکەن و ڕاهێنانی زمانی ڕووسی دەکەن. پاشان دەگەنە شوێنی مانەوەی بێنی کە لە ژێرزەمینێکدا دەژیت و هەموو دەستکەوتەکانی شەترەنج لە ماڵەکەی داناوە. بێنی بە بێث دەڵێت ڕێگە نادەم کە هیچ خواردنەوەیەک بخۆیتەوە. ئینجا دەست دەکەن بە مەشقکردن و ڕوونکردنەوەی یارییەکان. لە نیوە شەودا سێ هاوڕێی بێنی دێنە ماڵەکەی، دوو کوڕی grandmaster و کچێکی مۆدێل. کلیۆی هاوڕێی بێنی خواردنەوەیەک پێشکەش بە بێث دەکات، بەڵام بێث ڕەتی دەکاتەوە چونکە بەڵێنی بە بێنی داوە کە نەخواتەوە. لە چێشتخانەکە قسە لەگەڵ کلیۆ دەکات و خۆیان بە یەکتر دەناسێنن. بێنی پێشنیار بۆ بێث دەکات کە یاری لەگەڵ هەرسێکیان بکات لە یەک کاتدا. بێثیش ڕازی دەبێت و دەڵێت یاری خێرا دەکەم. هەرچەندە بێنی دەڵێت کە تۆ لەوەدا خراپی، بەڵام بێث سوورە لەسەر قسەکەی. یارییەکان دەست پێدەکەن. یاری لەسەر یاری شکست بە هەموویان دێنێت و پارە لە بێنی دەباتەوە، تۆڵەی جاری پێشووی لێ دەکاتەوە کاتێک لە کافتریاکە دۆڕا پێی. بێنی بە بێث دەڵێت بۆ ماوەی 15 ساڵ دەبێت وا بە خراپی نەدۆڕاوە. بێث وا دەردەکەوێت کە ئامادە بێت ڕووبەڕووی هەر کەسێک ببێتەوە. لە کاتی ڕۆشتنیاندا کلیۆ دەڵێت هەر کات هاتیت بۆ پاریس پەیوەندیم پێوە بکە. بێث بۆ پاڵەوانێتیەک ڕوو دەکاتە پاریس کە بۆرگۆفیش بەشداری ئەو پاڵەوانێتیە دەکات. پاڵەوانێتیەکە دەست پێ دەکات. بێث و بۆرگۆف لە یاری کۆتاییدا بەیەک دەگەن و دیسانەوە هەلێک لەبەردەم بێثدایە بۆ ئەوەی شکست بە بۆرگۆف بێنێت، بەڵام هەموو شتێک تێک دەچێت. لەو کاتەی شەوێک پێش یارییەکە، کلیۆ بێث بانگهێشت دەکات بۆ خواردنەوە، هەرچەند بێث دەڵێت کە تەنیا یەک خواردنەوە دەخواتەوە، بەڵام بە خراپی دەست دەکات بە خواردنەوە، هەروەها بێث باسی تاونز بۆ کلیۆ دەکات کە چەندی خۆش دەوێت، بۆ بەیانیەکەی لە تەقەی دەرگا خەبەری دەبێتەوە لە حەمامەکە، بۆ بەیانیەکەی لە تەقەی دەرگا خەبەری دەبێتەوە لە حەمامەکە، ئەو دیمەنەی سەرەتای زنجیرەکە دەبینینەوە، بێث بە خێرایی دەچێتە خوارەوەی هۆتێلەکە تا یارییەکە بکات. بەڵام زۆر بە خراپی مەستە و کاریگەری خواردنەوەی بەڕوونی پێوە دیارە. یاریەکە دەست پێدەکات و بۆرگۆف هەست بە شڵەژاوی بێث دەکات. بێث بەردەوامە لە ئاو خواردنەوە و قەلەقیەکی زۆری پێوە دیارە. لە کۆتاییدا بێث دووبارە بە بۆرگۆف دەدۆڕێت و دەڕواتەوە ماڵەکەی. هەرچەندە بێنی تەلەفۆنی بۆ دەکات تا بێتە لای بۆ ئەوەی وەک تیمێک چارەسەری کێشەکان بکەن، بەڵام بێث ڕازی نابێت و بە بێنی دەڵێت کە پێویستی بە خواردنەوەیە. بێنی زۆر لێی توڕە دەبێت و پێی دەڵێت بە دڵی خۆت بکە. بێث دەگاتەوە ماڵەکەی و لەگەڵ باوکی تووشی کێشە دەبن، چونکە باوکی داوای ماڵەکەی دەکاتەوە. بێث لەگەڵ پارێزەرەکە قسە دەکات و بۆی ڕوون دەکاتەوە کە باوکی خۆی پێشکەشی کردووە، بەڵام باوکی ڕەتی دەکاتەوە و پێی دەڵێت تەنیا ڕێگام داوە تێیدا بمێنێتەوە. بێث پێشنیار بۆ باوکی دەکات کە خانووەکەی لێ بکڕێت، باوکی بەوە شۆک دەبێت، پاشان پێشنیاری نرخێک دەکات و بێثیش ڕازی دەبێت. بێث دەست دەکات بە خاوێنکردنەوە و ڕێکخستنەوەی ماڵەکەی. ڕۆژێک نامەیەکی بۆ دێت کە ڕێکخراوی قازانجنەویستی مەسیحییەکانە و پێشنیاری ئەوەی بۆ دەکەن کە ببنە سپۆنسەری، هەروەها هەموو خەرجیەکانی بۆ دابین دەکەن لە پاڵەوانێتی داهاتوودا کە لە ڕووسیایە. بێث تەلەفۆن بۆ بێنی دەکات و ڕای ئەو وەردەگرێت لەو بارەیەوە. بێنی پێی دەڵێت کە پارەکە وەرگرێت، پێشتریش ئەوان بوون پشتگیری بێنیان کردووە کاتێک چۆتە ڕووسیا. خواردنەوەکانی بێث لە کۆنترۆڵ دەردەچێت و بە تەواوی خۆی لەدەست دەدات. هاری دێت بۆ لای بۆ ئەوەی بزانێت چۆنە، بەڵام وەڵامی ناداتەوە. تا تەلەفۆنێکی بۆ دێت لەلایەن کەسێکەوە بۆ پاڵەوانێتیەک لە شارەکە. بێث بە پەلە دەچێت و لەوێ ئەو کچە دەبینێت کە بۆ یەکەم جار لە پاڵەوانێتیەکی ڕەسمی یاری لەگەڵ کرد. پێی دەڵێت کە لەبەر خاتری بێث مەودایەکی زۆری بڕیوە تا بیبینێت. هەر لەوێ چاوی بە هاری دەکەوێت. هاری ئاگاداری دەکاتەوە کە مەترسی لەسەر ژیانی خۆی دروست دەکات ئەگەر بەردەوام بێت لە زۆر خواردنەوە. بەڵام بێث توڕە دەبێت بەو قسانە. لەو کاتەی کە لە ماڵەوەیە کەسێک لە دەرگا دەدات و بێثیش بە توڕەییەوە دەرگاکە دەکاتەوە. وا دەزانێت دووبارە هاریە. بەڵام چاوی بە جۆلینی هاوڕێی منداڵی دەکەوێت. لە سەرەتای ئەڵقەی حەوتەم دووبارە دەچینەوە ڕابردووی بێث، دەبینین کە دایکی دەچێتە لای باوکی بۆ ئەوەی بێثی پێ بدات، بەڵام باوکی بێث توڕە دەبێت و پێی دەڵێت کە دوور بکەوێتەوە لە ماڵەکەی. لەو کاتەی دایکی سواری ئۆتۆمبێلەکە دەبێت، بە بێث دەڵێت پێویستە کێشەیەک چارەسەر بکەم. بێث دەڵێت ئەو کێشەیە چییە؟ دایکی دەڵێت کێشەکە ئەوەیە نازانم چی لە تۆ بکەم. لەو کاتەدا خێرای ئۆتۆمبێلەکە زیاد دەکات و بە گریانەوە بە بێث دەڵێت کە چاوەکانی دابخات. بەوە بۆمان دەردەکەوێت کە کێشەیەکی قووڵ لە نێوان باوک و دایکی بێثدا هەبووە. وا دیارە دایکی تووشی نەخۆشی دەروونی بووە. پاشان دەگەڕێینەوە کاتی ئێستا و جۆلین ماڵەکەی بێث دەگەڕێت. سەری دەسوڕمێت کە دەرمانە هێورکەرەوەکان دەبینێت. بە بێث دەڵێت کە بەڕێز شەیبڵ مردووە و پێویستە پێکەوە بچین بۆ پرسەکەی. جۆلین ژیانی خۆی بۆ بێث باس دەکات کە ئێستا خوێندکاری یاسایە و بۆ ئەوە دەخوێنێت ببێتە پارێزەر. جۆلین کتێبێک بە دیاری دەداتە بێث کە هەمان ئەو کتێبەیە لەو کاتەی بێث هەتیوخانەکەی جێهێشت لێی بزر ببوو. جۆلین دان بەوەدا دەنێت کە ئەو دزیویەتی چونکە ئیرەیی پێ بردووە. پاشان بێث و جۆلین سەردانی هەتیوخانەکە دەکەن، بەڵام بێث حەز ناکا بچێتە ژوورەوە و لە دوورەوە سەیری منداڵەکان دەکات. هەروەها لە ڕێگای ڕۆشتن بۆ پرسەکە سەردانی ئەو خانووە بچووکە دەکات کە خۆی و دایکی لێی ژیاون و باسی دایکی دەکات کە لە بنەماڵەیەکی دەوڵەمەند بووە و شووی بە پیاوێکی دەوڵەمەندیش کردووە. دواتر کە دەچنە پرسەکە سەریان دەسوڕمێت لەوەی کە هیچ کەس ناگریەت و هیچ لە ئەندامانی هەتیوخانەکە ئامادە نین لەوێ. جۆلین پێی دەڵێت کە بەڕێوبەری هەتیوخانەکە بەربۆتەوە و قاچێکی شکاوە. بێث بۆچوونەکەی دەگۆڕێت و دەچێتەوە بۆ هەتیوخانەکە. کاتێک دەچێتە ژێر زەمینەکە دەبینێت هەموو ئەو ڕۆژنامە و یاریانەی بێث کردوونی هەڵواسراون لەوێ لەگەڵ وێنەیەکی خۆی و بەڕێز شەیبڵ. بێث وێنەکە دەبات و دەچێتە لای جۆلین، زۆر بەوە کاریگەر دەبێت و هەست دەکات کە بەڕێز شەیبڵ چەندەها ساڵە چاودێری دەکات. بۆ ڕۆژی دواتر چەند کەسێک لە دەزگای قازانج نەویستەکە دێن بۆ لای بێث و. و داوای لێدەکەن چەند بەڵێننامەیەک ئیمزا بکات کە دژی کۆمۆنیزمە. بێث ئەوە ڕەت دەکاتەوە و هەموو ئەو پارانەشیان دەداتەوە کە پێشتر لەوانی وەرگرتبوو. بێنیش بەوە زۆر توڕە دەبێت و پێی دەڵێت جارێکی تر تەلەفۆنی بۆ نەکاتەوە. بێث هەموو ڕێگایەک دەگرێتە بەر بۆ بەدەستهێنانی ئەو پارەی کە پێویستیەتی بۆ گەشتەکەی ڕووسیا، بەڵام هەمووی بێسوودە و کەس ئەو بڕە پارە زۆرەی ناداتێ. ئەمریکاش تەنیا بەڵێنی ئەوەی پێدەدات کە پاسەوانی بۆ دابین بکەن. جۆلین بە بێث دەڵێت ئەو دەتوانێت ئەو پارەیەی پێبدات. بێث سەری دەسوڕمێت چونکە جۆلین خۆی پێویستی پێدەبێت بۆ خوێندنەکەی، بەڵام جۆلین دەڵێت هەرکات بردتەوە پارەکەم بدەرەوە. بەو جۆرە بێث بەڕێ دەکەوێت بۆ ڕووسیا لەگەڵ پاسەوانێک کە لەلایەن ئەمریکاوە بۆی دابین کراوە. پاسەوانەکە بە بێث دەڵێت کە خواردنەوە قەدەغەیە و هەر کەسێکیش ویستی قسەی لەگەڵ بکات دەبێت سەرەتا ئەو ئاگادار بکاتەوە. ڕووسیەکان لەبەر ئەوەی شەتڕەنجیان زۆر خۆش دەوێت ئەو پاڵەوانێتیان بە جدی وەرگرتووە و بە باشترین شێوە ئامادەن. پاڵەوانێتیەکە دەست پێ دەکات و خولی یەکەم بەڕێوە دەچێت. ئەوەی جێی سەرنجە بێث تاکە کچە کە لە نێوانیاندایە. تەنانەت باشترین یاریزانی کچی ڕووسی بەشداری نەکردووە. بێث بە باشترین شێوە دەست پێ دەکات و یەکەم بردنەوە بەدەست دێنێت. لەو کاتەی بێث دەچێتە بازاڕ خەڵکانی زۆر دەبینێت کە یاری شەتڕەنج دەکەن. ئەوە وا لە بێث دەکات یاریەکەی زیاتر خۆش بێت و خۆشەویستی ڕووسیەکانیشی بۆ شەتڕەنج زیاتر بۆ ڕوون دەبێتەوە. بێث بەردەوام دەبێت لە شکستهێنان بە ڕکابەرەکانی، بۆرگۆفیش سەیری یارییەکانی دەکات، بێث بۆی دەردەکەوێت کە ئەمجارە مەترسی بۆ بۆرگۆف دروست کردووە، هەروەها کاتێک تەواو دەبێت لە یارییەکان خەڵکانێکی زۆر لە دەرەوە چاوەڕێی دەکەن و بە تەواوی خۆشەویست دەبێت لەناو خەڵکدا، بۆ ڕۆژی دواتر بەرامبەر یاریزانێکی سەرشێتی ڕووسی یاری دەکات کە بە هێرشکردنە مەترسیدارەکانی ناسراوە، بەڵام یارییەکە تەواو نابێت و دوای دەخەن بۆ ڕۆژی دواتر، لەو کاتەی بێث دەچێت بۆ ئەوەی بخەوێت دەبینێت کە یاریزانە ڕووسیەکان کۆبوونەوە و مەشق دەکەن تاکو شکست بە بێث بهێنن. بێث خەوتن لەبیر دەکات و دەست دەکات بە مەشقکردن. یاریەکە دەست پێ دەکاتەوە. بێث دەتوانێت زاڵ بێت بەسەر یاریەکەدا و لە بەرژەوەندی خۆی کۆتایی پێ بێنێت. یاریزانە ڕووسیەکە دەڵێت کە باشترین یاریزان تا ئێستا ڕووبەڕووی بووبێتمەوە تۆ بوویت. بێثیش سوپاسی دەکات و پێی دەڵێت کە بە منداڵی کتێبەکانی ئەوی خوێندۆتەوە. لە کۆتاییدا بێث سەردەکەوێت بۆ یاری کۆتایی و لەوێ بەرامبەر ڕکابەرە سەرسەختەکەی بۆرگۆف یاری دەکات. بۆ ڕۆژی دواتر یاریەکە دەست پێ دەکات. بێث شێوازی دەستپێکردنی Queen's Gambit بەکاردێنێت کە زۆر باشە لێی، بەڵام یاریەکە زۆر داخراوە و بۆرگۆف داوای دواخستنی یاریەکە دەکات. کاتێک بێث دەڕواتە دەرەوە لە شوێنی پاڵەوانێتیەکە، ڕۆژنامەکان چاوپێکەوتنی لەگەڵ دەکەن. ئەمجارە بێث چەند جارێک ناوی بە ڕێد شەیبڵ دێنێت بۆ ئەوەی ڕۆژنامەکان ئەویان لەبیر نەچێت. دواتر بێث چاوی بە تاونز دەکەوێت و باوەش بەیەکتردا دەکەن. بێث دەڵێت کە بێ دەرمانی هێورکەرەوە ناتوانم یاریەکە بهێنمەوە پێش چاوم، بەڵام تاونز ئەوەی بیر دەخاتەوە کە لەو کاتانەی ئەو دەرمانەشی نەخواردووە چەند بەهێز بووە. بۆ ڕۆژی دواتر کاتێک لە خەو هەڵدەستێت، بێث تەلەفۆنێکی بۆ دێت لەلایەن بێنیەوە، هەموو ئەوانەی کە بێث دەناسن کۆبوونەتەوە بۆ ئەوەی یارمەتی بێث بدەن، یاریەکەی بۆ شی دەکەنەوە و هەموو ئەو جوڵانەی پێ دەڵێن کە ئەگەری هەیە. بێث بەڕێ دەکەوێت بۆ پاڵەوانێتیەکە، یاریەکە دەست پێ دەکاتەوە و تووشی سەرسوڕمان دەبێت کاتێک بۆرگۆف جوڵەیەک دەکات کە کەسیان پێشبینی ئەو جوڵەیان نەکردبوو، بۆیە دەست دەکات بە خەیاڵکردن و چاو لە سەقفەکە دەکات. هەموو ئەگەرەکان لێکدەداتەوە، دەست دەکاتەوە بە جوڵە و یاریەکە تەواو دەخاتە ژێر دەستی خۆی، بۆرگۆف داوای یەکسان بوون دەکات کە یەکەم جارە ئەو داوایە لە یاریزانێک بکات، بەڵام بێث ڕەتی دەکاتەوە، پاشان بێث دوا جوڵەی دەکات و تووشی شۆک دەبێت، کاتێک دەزانێت چی بەدەست هێناوە زەردەخەنەیەکی بچووک دەکات، بۆرگۆف زەردەخەنەیەک دەکات و دەست بۆ بێث درێژ دەکات و پێی دەڵێت تۆ براوەیت، هەموو ئەوانەی لەوێن هەڵدەستنە سەر پێ و چەپڵەی بۆ لێدەدەن. هاوڕێکانی لە نیویۆرک گوێیان لە هەواڵەکە دەبێت دەست دەکەن بە ئاهەنگگێڕان، بێث زۆر دڵخۆش دەبێت بەو سەرکەوتنەی، پاشان پاسەوانەکە بێث ئاگادار دەکاتەوە کە سەرۆکی ئەمریکا چاوەڕێی دەکات لە کۆشکی سپی و چەندین کەسی بەناوبانگ داوای بینینی دەکەن، بەڵام بێث ئەو شتانەی لا گرنگ نییە و بە شۆفێرەکە دەڵێت بوەستێت چونکە حەز دەکات بە پێ بڕوات. بێث بە شەقامەکانی ڕووسیادا پیاسە دەکات و دەچێتە ئەو شوێنەی کە خەڵک یاری شەتڕەنج دەکەن، خەڵکانێکی زۆر لەوێن و دەیناسنەوە. بێث بۆی دەردەکەوێت کەوا ئامانجەکەی بەدیهێناوە و ئێستا خەڵکی وەکو باشترین یاریزانی شەتڕەنج سەیری دەکەن، لەو کاتەدا دادەنیشێت و یاری لەگەڵ یەکێکیان دەکات، بەوەش زنجیرەکە کۆتایی دێت. بەم شێوەیە پوختەی تەواوی زنجیرەکەمان پێشکەش کردن. لایک و subscribe تان بیر نەچێت بۆ بەردەوام بوونمان. سوپاس بۆ بینەر بوونتان.